خەتی پاسەکانی شارەکە هیم پێ پیشانەیەت کە بە چ گەڕەکێکە ئەڕوا بە چ کۆڵانێکە ئەڕوات لەگەڵ وێستگەی پاسەکانە. لەمەودا گە گرفتی هەبووبێت لە چوونێ بۆ یەکێک لە گەڕەکەکانی شاری سلێمانی بە پاس کە نەزانین چ پاسێک ئەچێ بۆ ئەو گەڕەکە یاخود لە کوێوە تێپەڕێت گەنجێکی شاری سلێمانی کە خوێندکاری زانکۆیە هەستاوە ئەپێکی بۆ ئەم بابەتە دروست کردووە جا من ئەچمە لای خۆی بۆی بۆم باسکات چییە و چی نییە کاشکۆ ئەگە فەرمی تێرە سڵاوە لێ بێم کاتۆ باش ئەمە پێی کە داومەزرانوە چییە و بڵاو کراوتۆ لێسە بەخێراتانەکەم بەناوی خوا ئەم application م دروست کردووە بەناوی سوڵی پاسەوە لە سولی پاس سولی پاس لە پلتفۆرمی ئەندرۆیدا بڵاوم کردووەتەوە سپاس بۆ خوا تەنها لە هەفتەی یەکەمە 5000 کەس لە شاری سلێمانیە download ی کردووە هەروەها 5000 نەفەری تریش لە وێبسایتەکەیە بۆ بەکارهێنانی iOS چیم بان پیشان ئەیە ئەم application ە؟ ئەم application ە سەرەتا بۆ بابەتی پاسەکان خەتی پاسەکانی شارەکە هیم پێ پیشانێت کە بە چ گەڕەکێکە ئەڕوا بە چ کۆڵانێکە ئەڕوات لەگەڵ وێستگەی پاسەکانە پێت ئەڵێ وێستگەی پاسەکانی هەر گەڕەکێ لە کوێیە بۆی بەکاری بێنیت هەروەها بابەتێکی تری تایە کە گەڕەکەکانە ئەگەر تێبینی کردبێ گەڕەکانی سلێمانی لە هەر نەخشەیەکا بیا نەخشی شارەوانی بێت سێرەکی ناوێ ناوێ نووسراوە ناوێکی ئیداریە ئەو ناوە نییە کە خەڵکی عامەکە بەکارێن لە سلێمانیە ئەو ناوانە ئەو داتایانەمان کۆ کردوێتەوە بۆی بزانی ناوی ئەو گەڕەکانە چییە کە خەڵکی بەکارێنێت نمونەیە لەوانە گەڕەکی بادینانمان هەیە لە سلێمانیە کە ناوێکی ئیداری خەڵکی بەکاری ناهێنە خەڵکی ناوچەکە بۆ ناوچەیە ئەڵێن گەڕەکی شەهیدانی زەرگەتە ئەمە نمونەیەکە لە نمونەکان. واتە ئێوە بە ئەو ناوە داتان نەناوە کە لەسەر تابلۆکانی گەڕەکەکان و لە شارەوانی هەیە بە ناوە عامەکە بەکاریێنن؟ بەڵێ زۆر ڕاستە بەپێی ئەو ناوە بەکارهێناوە کە خەڵکی پێی ئەڵێت بۆی خەڵکی شارەزای و دەوروبەر بێت. باشە ئەمە وا ناکا کە هاوڵاتیان تۆزە تەمەڵ کا لەوەی کە ناوەکان لەبەر بکەن ئەو ناوانەی کە لەسەر تابلۆکان هەیە؟ بە پێچەوانەوە ئەمەیان مەتیانەیەت کە سەیری هەردوو ناوەکە بکە چاکترە بۆ دانیشتوانەکەی ئەو کاتە چەند ناوێکە بێ کە ناوچەکەی پێ بناسنەوە ناو ئیدارەکە هەبووە ئێستا ناوی عامەکەش هەیە کە شتێکی چاکە بێت. باشە کەسا من ئەگەر بمەوێت لە دارستاوەکەوە بچم بۆ گەڕەکی مەجیبەک چۆن ئەو شوێنی ساحی پاسەکانی مەجیبەک بدۆزمەوە چۆنیش بزانم کە لە کوێوە تێپەڕێم پاسە؟ ئەتوانی لە سێشبارەکەیا بە دوایا بگەڕیت پێ پیشانەیە کە لە کوێیە ئەمە ناوچەی دارە سووتاوەکەیە پاسی مەجیبەکە دۆزیتەوە لێرەیە بۆ نمونە ئەمە پاسەکەیەتی لێرەشەوە خەتەکەی و پێ پیشانەیە بە چ خەتێکە ئەڕوا هێڵەیە ئاوا ئەڕوات بەڵێ تاوەکو ئەچێتە مەجید بەگ بە چ کۆڵانێکا ڕوات و بە چ هێڵێکا ڕوات و لە کوێ ئەوەستێت هەروەها خەتی هاتنەوەکەشی هەیە لە گەڕەکەکەوە بۆ ناو شارەکە ئەویان بە چ هێڵێکا ئەڕوات. واتە هەموو شوێنی وەستانی پاسەکان بابەتانی تیا چۆن بۆم بیرۆکەیە لە چیەوە ئەمە بۆ هاوت چەندێکی پێچ و تامەتان دروست کرد؟ تقریبا من نۆ مانگ لەمە پێش دەستم پێکرد بەڵام لەبری خوێندکاری زانکۆم بەپی مەجالیشم لەسەر کردووە نیوی پرۆژەکە توان بڵێم لە مانگی ڕەمەزانی ئیشم لەسەر کرد بۆ بیرۆکەکەش ماوەیەک لەمە پێش لە پرۆژە ڕووناکیە ئیشمە کرد لە پرۆژەکە جاری وە هەبوو ساعتێ پێش کاتی خۆی ناوچەیەکیان پێیان ئەو بڕۆ بۆ ئەم ناوچەیە منیش بە پاس نەوتوانی بڕۆیت لەبەری تۆ بە ساعتێ نەتوانی وێزگەکەی بدۆزیتەوە ناتوانی بزانی بە چ خەتێکە ئەڕوا ئایا بۆ ئەو ناونیشانە چێ بۆ من لە گەڕەکی توی مەلیک کە توی مەلیک زۆر گەورەیە تۆ بۆ ناوچەیەکی توی مەلیک دەبێت لەوە دەستم پێکرد لەوەوە بوو بەڵێ خۆ خوێندکاری چ بەشێکی؟ بەشی تەکنەلۆژیای database لە زانکۆی پۆلیتەکنیک سلێمانی. تا چەندێک زانکۆ هاوکارێ بوو بۆم بابەتە؟ لە ڕووە پرۆگرامسازیەکەیەوە هاوکارێکی چاکم بوو لەبەرەوەی بنەمای فێربوونی پرۆگرامسازیەکە لە زانکۆوە بووە لێوە فێر بوومە لەگەڵ ئەو داتانی کە خۆم بە شێوەیەکی مەدانی کۆم کردووەتەوە بەیەکەوە توانیم ئەم application وێبسایتە دروست بکەم. واتە ئەمە بە تەنیا لەسەر سیستمی ئەندرۆید ئەم application ە هەیە لە iOS نییە؟ ئیشەڵا لە داهاتوویەکی نزیکا بۆ iOS دێت، هەروەها بەکارهێنانی iOS هەروەکو وتم تەنها لەم پێنج ڕۆژە 5000 نەفەر بەکارهێنانی ئایفۆنن وێبسایتەکەیان بەکارهێناوە.